پاش جێبەجێکردنی قەدەغەی هاتوچۆی سنووردار لە پارێزگای هەڵەبجا هاوشێوەی پارێزگاکانی دیکەی عێراق و هەرێمی کوردستان پرۆسەی سەرژمێری دانیشتوان بەڕێوە دەچێت. ئەندامێکی تیمی سەرژمێری دەڵێت هاوڵاتیان بەباشی پێشوازی لە پرۆسەکە دەکەن. من ئەمەوێ سوپاسی هاوڵاتیانی هەڵەبجە و هەموو تەواوی کوردستان بکەم، هەر بەجدی ئەڵێی جەژنە، یعنی ئەچینە هەر ماڵێکەوە ئامادەسازی کردووە بۆ ئەو کەسانی کە سەردانیانەکەن، هەم لە واتە ڕازانەوەیەکی تەواویان کردووە. هەنێ ماڵ هەیە بۆ نمونە بۆ نانی نیوەڕۆ ئیسە ئەمە دوێنێ لە ماڵێک ماینەوە نانی نیوەڕۆمان لەوێ خوارد، واتە هیچ شتێک نییە، زۆر زۆر بە جوانی پرۆسەکە بەردەوام بێ وەکو جەژنێکی لێهاتوو. لای خۆیانەوە هاوڵاتیان جەخت لە گرنگی پرۆسەکە دەکەنەوە، دەژڵێن بۆ پارێزگای هەڵەبجە و گەلی کورد بەتایبەتی پێویستە تا ژمارەیەکی دروست و ڕێژەی کورد بزانرێت. پارێزگاکەمان ڕێژەی پارێزگاکەمان زیاد کات، چونکە بەڕاستی تا ئێستا دوور و نزیک لە عێراقەوە هێشتا داننرا، وەکو قەزا لە هەڵەبجە بە حسابی لەگەڵ ئەکەی، وەکو قەزا حسابی لەگەڵ ئەکەی بۆم سەرژمێرێ، بۆ ئەوی بزانێت کە هەڵەبجە گەورەیە، هەڵەبجە یەوە نییە، هەڵەبجە کراوە بە پارێزگا، بێ حسابی پارێزگای بۆ بکرێت. داوا لە هاوڵاتیان ئەگەن ئامادە بن بۆ ئەم سەرژمێرە لە ماڵی خۆیان من تکاکەم هەموو کەسێک ناونووس بکرێت بۆ ئەوەی ژمارەی دانیشتوانی بە ڕێکوپێکی بزانرێت، بۆ ئەوەی ژمارەی بەتاڵی بزانرێت کە چەندی بەتاڵە، کە چەند کارگەی تایە، کە چەند پێشکەوتنی تایە. لەبەرەوە بۆم هەڵەبجە زۆر گرنگە. هاوکات پرۆسەی سەرژمێری لە قەزای سی سادقیش بەڕێوە چوو. تیمەکان دەچنە ماڵەکان و لە زانیارییەکانی ڕۆژانی پێشووتر دڵنیا دەبنەوە. ستافی ئامارەوە و بە سەرپەرشتیارانەوە و بە مدیر و معاونە بەڕێزەکانەوە و بە عەدادە بەڕێزەکانەوە نزیکەی 410 بۆ 420 کەس ئێستا ئێمە لە ئیشاین و کاری تیاکەین. پرۆسەی سەرژمێری گشتی لە عێراق ئەنجام دەدرێت و دوو ڕۆژ قەدەغەی هاتوچۆی نێوان شارەکان ڕاگەیەنراوە. هەر بۆیە داوا لە هاوڵاتیان دەکرێت لە ماڵەکانی خۆیان بمێننەوە تاکو تۆمار بکرێن، چونکە پرۆسەکە گرنگی خۆی هەیە و یەکەم جارە لە دوای ساڵ 1957ەوە لە عێراق و هەرێمی کوردستان ئەنجام بدرێت. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.